ئازیزان سڵاو، خۆشحاڵین لە بەرنامەیەک تری ڕاڤە بە دیدارتان شاد دەبین. تەوەری بەرنامەکەمان تایبەتە بە نوێترین ڕێنماییەکانی تایبەت بە کاری میدیایی لە هەرێمی کوردستان. ئەم تەوەرە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز کاک دکتۆر شوان ئادەم ئەیڤە، سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردی. کاک دکتۆر شوان بەخێر بێیت و خۆشحاڵین. زۆر سوپاس. کاک دکتۆر، ئەوەی کە لە 22/5 وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستان بڵاوی کردەوە، دەقی کۆمەڵێک ڕێنماییە کە ئەوەی لە بەردەستی جەنابیشتانە هەیە و پێشتریش لەگەڵ بەڕێزتان گفتوگۆمان کردووە، بابەتێکی چڕ و پڕ و هەمەلایەنە و قسەکردنە لەسەر کۆمەڵێک ڕێنمایی نوێ سەبارەت بە ڕێکخستنەوەی کاری میدیایی لە هەرێمی کوردستان و ڕەنگە بۆ خۆی جۆر لە جۆرەکان بەشێک لە ئەستەنگ و ئاریشەش بەدوای خۆیان بهێنێت. پێمان خۆش بوو بەڕێزتان وەکو ڕێکخراوێکی تایبەتمەند لە بواری کاری میدیایی و چاودێریکردنی میدیای کوردیا و بەڕێزیشت وەکو پسپۆڕ، وەکو مامۆستایەکی زانکۆ لە کاری میدیایە، گفتوگۆیم تەوەرە بکەین، بە تایبەت لەو ڕوانگەیەوە کە پرسی میدیا لە هەرێمی کوردستان ئێستا بۆ بە یەکێ لە کێشەکان و خەڵک لەسەر ئاستی گشتی، ناوەندە زانستیەکان، ناوەندەکانی لێکۆڵینەوە، ڕێکخراوگەلی لە چەشنی ڕێکخراوەکەی بەڕێزتان گفتوگۆیەوەکەن و ئەم بابەتە بە کێشە ئەزانن لە بابەتی چ میدیا لە ئاستە گشتیەکەوە، چ میدیا ئەلکترۆنی و چ تێکەڵبوونی سۆشیال میدیا لەگەڵ بابەتی میدیایە و زۆر جاریش ئەوەی کە ئێستا پێوترێ میدیای هاوڵاتی یان ڕۆژنامەنووسی هاوڵاتی، کە ئەوەش بۆ خۆی لەگەڵ خۆیان کۆمەڵێک ڕەنگە لایەنی باش و ئیجابی هێنابێ و هاوکاتیش کۆمەڵێک کێشە و ئەستەنگ و لەم پەریشیە ناوەتە ناوەوە کە بەڕاستی ئێستا خەڵک لە ئاستە گشتیەکە کاتێکەی دوێنیت سەبارەت بە میدیا نیگەرانە لەوەی کە زانیاری لە ئاستی پێویستا پێ نابەخشێ، لەسەر ئاستی پێویستا بەرنامەی ڕۆشنبیری و پەرەپێدانی نییە و زۆر جاریش بەڕاستی بەشێک لە کەناڵەکانی میدیا، بەشێک لە سایتە ئەلکترۆنیەکان، بەشێک لە سۆشیال میدیا کەش و هەلومەرجێکیان هێناوەتە ئاراوە کە توانین بڵێین دۆخێکی فەوزەویە و لەم دۆخە فەوزەویە ئەوەی کە زیانمەند دەبێ بەڕاستی هاوڵاتیە، بە تایبەتی ئەو هاوڵاتیانەی کە بە شوێنی مافەکانیان ئاگەڕێن یان گلەییان هەیە، ڕەخنەیان هەیە لە سیستمەکە، خاوەنی بیر و بۆچوونێکی تایبەتی خۆیانن. خوێندنەوەی جەنابەت بۆ ئەم ڕێنمایە نوێیانە بۆ کە وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستان دەری کردووە، ئەگەر لە ئاستە گشتیەکەیا پرسیار بکەم، بابەتێکی ئیجابیە، ئەکرێ ئێمە دەستپێکێکی نوێ بێ بۆ ئەوەی کە میدیای کوردی سەر ڕێ بخرێتەوە؟ بەڵێ، ڕاستەکەی هەموو ئەو قسانەی جەنابت کرد لەسەر دۆخی میدیا ڕاستن. میدیا لە ئێستایا لە هەرێمی کوردستان لە خراپترین دۆخی خۆیدایە، بە تایبەت کە ئێمە ئەڵێن لە خراپترین دۆخیدایە لە ئاستی بەرهەمێنان و لە ڕووی ناوەڕۆکەوە دۆخێکی زۆر خراپە. ڕەنگە لە ڕووی تەکنیکەوە ئامێر و کەرەسەی زۆر پێشکەوتوو هاتبێ بۆ کەناڵەکانی ڕاگەیاندن، بەڵام لە ڕووی ناوەڕۆکەوە بە تایبەت quality ئەو بەرهەمانەی کە پێشکەش ئەکرێ، ئینجا لە ئاستی هەواڵە بێ، لە ئاستی بەرنامەیە بێ، لە ئاستی ڕیپۆرتۆژ و بەدواداچوون و هەموو ژانرەکانی دیکەی ڕۆژنامەوانی بێ، لە ئاستێکی زۆر خراپایە. لەبەرەوەی بەڕاستی ئێستا لە کوردستانە ئیشی میدیایی ناکرێ. میدیا کراوەتە ئامرازێک بۆ ئەوەی ئیشی سیاسی، ئیشی هەواڵگری، ئیشی دیکەی پێ بکرێت کە میدیایی نییە، کە پیشەیی نییە، کە لە ڕووی یاسا بەرکارەکانی هەرێمی کوردستان و عێراقەوە ڕێگە پێنەدراوە، لە ڕووی پێوەرەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندنەوە نەگونجاو و نەشیاوە. ئەم گلەی و گازندانەی ئێمەمانان و خەڵکانی وەکۆڵێ قاڵبووی ناو بوارەکە، ئەوانەی کە بە کردەیی ئیشەکەن لە بواری ڕاگەیاندن و ڕۆژنامەگەری، بە تایبەت ئەوانەیان کە لە خەمی پاراستنی پێوەرە پیشەییەکانان، لە خەمی پاراستنی بەهاکانان، بەها ڕۆژنامەوانیەکانان، ساڵانێکە گلەی و گازندە ئەکەین کە دۆخی میدیایی بەڕاستی لە خراپترین دۆخایە. ئەم گلەی و گازندانە لێر و لەوێوە گەیشتووەتەوە بە جیهەتی دەسەڵات. دەسەڵات هەڵبەت ئێمە بە هەرسێ ئاستەکەیەوە ئەڵێین، هەم دەسەڵاتی یاسادانە لە مەبەست لێی پەرلەمانی کوردستانە، هەم دەسەڵاتی ڕاپەڕاندن کە مەبەست لێی حکوومەتە و دامودەزگاکانی، و هەم دەسەڵاتی دادوەریش کە مەبەست لێی سیستمی دادوەریە. لە ڕووی پەرلەمانیەوە ئێمە لە دوای 92، دوای ڕاپەڕینەوە تاوەکو ئێستا نزیکەی 410 یاسا دەرچوون لە پەرلەمانی کوردستانەوە. لەو 410. نزیکەی دە یاسایان پەیوەستە بە بواری ڕاگەیاندن و ڕۆژنامەگەری. ئەم دە یاسایانەی کە هەن کەموکورتیان تیایە، بەشێکیان وەکۆڵێ تێکەڵاوی هەیە لە نێوان مادەکانیان، لە نێوان بڕگەکانیانە، بەشێکیان کەموکورتی هەیە لەوەی ئاماژە بە هەندێ دیاردەی تازەی میدیایی هەیە نەکراوە و کێشەی دروست کردووە. بۆ نمونە ئێمە هیچ یاسایەکمان نییە بۆ ڕێکخستنی میدیای ئەلکترۆنی، هیچ یاسایەکمان نییە بۆ ڕێکخستنی تۆڕە کۆمەڵایەتیەکان، هیچ یاسایەکمان نییە بۆ پاراستنی مافی ژیانی تایبەت لە دەستی میدیاوان و میدیای کوردی کە تەداخولاتێکی زۆری تیا ئەکرێ. ئەمانە بەشێکن لەو کێشانە کە تا ئێستا ئێمە دەقی یاساییمان نییە. و لە ڕووی یاساییشەوە قسەیەک هەیە ئەڵێ لا جەریمە ولا عقوبە ئیلا بالنص، واتە هیچ تاوانێک و سزایەک وجودی نابێ ئەگەر دەقێکی یاسایی پاڵپشتی نەبێ. بۆیە بەشێک لەو کێشانەی کە هەیە ئێستا کە بە یاسا ڕێک نەکراون، بۆ نمونە ئەو کێشانەی کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتەکانەوە دروست دەبن یاسای تایبەتمەندمان نییە و لە یاسای ژمارە 35 ڕۆژنامەگەری ساڵی 2007 یشە معالەجەی ئەمەی نەکردووە و یاسای ژمارە شەشی ساڵی 2008 ی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن هەیە کە معالەجەی با بڵێن تۆڕە کۆمەڵایەتیەکانی نەکردووە، بەڵام ئێستا دادگاکان لەبەرئەوەی یاسایەکمان نییە بە تاوانە ئەلکترۆنییەکان، ئەو یاسایە وەکو بەدیل بەکارئەیەنن بۆ هەر کەسێک کە سکاڵای هەبێت لەسەر کەسێک کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە یا لە ڕێگەی میدیای ئەلکترۆنییەوە با بڵێن کارێکی نایاسایی بەرامبەر بکا یا کارێک بکا یا ڕەفتارێک بنوێنێ کە وەکو ئەڵێ عەناسری تاوانی تیا بێ بەو یاسایە معالەجەی لەگەڵا ئەکەن کە ئەمەش هێشتا نەیتوانیوە با بڵێن چارەسەر بێ بۆ ئەو کێشە و گرفتانەی کە لە میدیای ئەلکترۆنی یا لە تاوانە ئەلکترۆنییەکان یا لە تۆڕە کۆمەڵایەتیەکانا دروست دەبن. بۆیە زۆر جار دادوەران بە ناچاری ئەگەڕێنەوە بۆ یاساکانی سزادانی عێراقی یاخود بۆ هەندێ لەو دەسەڵاتانەی کە دادوەر خۆی هەیەتی، ئەوەی کە پێی ئەڵێن سوڵتەی تەقدیری دادوەر و ئەو خۆی یەکلایی ئەکاتەوە بە تایبەت لەو دۆسیایانەی کە هیچ دەریچەیەک نییە یاخود ئەو بەڵگانەی کە ئەخرێتە بەردەستی وەکو پێویست دەقی یاسایی لە بەردەسا نییە و ئەو یەکلایی ئەکاتەوە. بە نیسبەت حکوومەتەوە، حکوومەت کە مەبەستمان لێی حکوومەتی هەرێمی کوردستانە و بە کۆی وەزارەتەکان و دامودەزگاکانیەوە، ئەمانە هەر یاسایەک کە جێبەجێ ئەکەن و بەشێکی زۆری ئەو یاسانەی کە لە پەرلەمانەوە دەرەچێ فەقەرەیەکی تیایە ئەڵێ بۆ ئاسان جێبەجێکردنی یاساکە وەزارەتی مەعنی ئەبێ چی بکا؟ ڕێنمایی دەرکا. ئێمە لە کوردستانا ئەو یاسایانەی کە هەمانە کە وتمان نزیکەی دە یاسایە کە لە پەرلەمانەوە دەرچوون بۆ ڕێکخستنی کاری ڕاگەیاندن و ڕۆژنامەگەری و ئەوانە تا ئێستا یاسای مافی بەدەستهێنانی زانیاری ژمارە 11 ساڵی 2013 ڕێنمایی بۆ دەرنەکراوە کە جیهەتی مەعنی دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤ و لە فەرمانگەی میدیا و زانیاریە لە هەرێمی کوردستان. ئەمەی کە دەرچووە ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2023 تایبەت بە کاری میدیایی لە هەرێمی کوردستانە کە لەلایەن وەزارەتی ڕۆشنبیری و لاوانی هەرێمی کوردستانەوە دەرچووە و لە ژمارە 305 ی ڕۆژنامەی وەقایعی کوردستانە بڵاوکراوەتەوە. ناوەڕۆکی ڕێنماییەکە پشتی بەستووە بە چەند یاسایەک، یەکێ لەو یاسایانە یاسای وەزارەتی ڕۆشنبیریە کە لە ساڵی 2012 دەرچووە، دەسەڵات دەیا بە وەزیر کە ڕێنمایی بۆ ئاسان جێبەجێکردنی یاسای وەزارەتی ڕۆشنبیری دەربکا. ئەم ڕێنمایی کە دەرچووە نزیکەی بە لاپەڕە نزیکەی 21 لاپەڕەیەکە، 21 بۆ 22 لاپەڕەیە، بە مادە نزیکەی 17 مادەیە، بە بەش سێ بەشی سەرەکیە، بەشێکیان تەرخانە بۆ ڕێکخستنی فریکوێنسی ڕادیۆ و تەلەڤزیۆن کە ئەمە پشتی بەستووە بە ڕێنمایی ژمارە یەکی ساڵی 2014 هەر لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە ئەو کاتە بۆ ڕێکخستنی فریکوێنسی ڕادیۆ و تەلەڤزیۆنەکان دەرچووە، ئەمان update یان کردووەتەوە و هەندێک گۆڕانکارییان تیا کردووە. لە پاڵ ئەمەیا بەشی دووەمی ئەم ڕێنمایە تەرخان کراوە بە میدیای ئەلکترۆنی کە ئەمە خۆی پرسیار هەڵەگرێ، ئێمە کە یاسایەکمان نەبێ بۆ ڕێکخستنی میدیای ئەلکترۆنی تۆ چۆن ئەتوانی ڕێنمایی بۆ دەرکەی؟ ئێمە یاسایەکمان نەبێ بۆ میدیای پەخشکراو کە ڕادیۆ و تەلەڤزیۆن بێ تۆ چۆن ئەتوانی ڕێنمایی بۆ دەرکەی؟ و بەشی سێیەمی ئەم ڕێنمایە تەرخانە بە خاوەندارێتی دەزگاکانی ڕاگەیاندن و لەگەڵ ڕێکخستنی ڕێکلامی بازرگانی. هەڵبەت وەکو وتم. ئەوەی کە لە دیباچەکەیا هاتووە، لەم ڕێنمایەیا هاتووە، پشتی بە چەند یاسایەک بەستووە بۆ ئەوەی ڕێنمایەکەی درکا، بەشێکیان وەکو وتمان یاسای وەزارەتی ڕۆشنبیرییە، بەشێکیان یاسای ژمارە 35 ڕۆژنامەگەری 2007 ی ڕێکخستنی ڕۆژنامەگەرییە، بەشێکی تریان ئەوەی کە پەیوەستە بە ڕیکلامەوە یاسای ڕێکخستنی ڕیکلامی بازرگانییە ژمارە چواری ساڵی 2019، ئەمانە با بڵێن ئیعتیمادیان کراوەتە سەر بۆ ئەوەی ئەم ڕێنمایانەی تیا دەرچێت. بە شێوەیەکی گشتی ڕێنمایەکە ئەتوانین بڵێم هەم خاڵی ئەرێنی تیایە هەم خاڵی نەرێنی تیایە. خاڵە ئەرێنیەکەی ئەوەیە وەڵامی بەشێک لەو داواکاریانەی خەڵکی وەکۆڵێ پیشەوەر و شارەزای بوارەکەی یاوەتەوە کە پێویستە فلتەرێک جۆرێک لە لێپێچینەوە دابنرێ هەم بۆ میدیاوان هەم بۆ دەزگای میدیایی کە هەرچی هاو بڵاوی نەکاتەوە، هەرچی کەوتە بەردەستی چاپ و پەخش و بڵاوی نەکاتەوە، بەڵکو بە کۆمەڵێ فلتەر ئەوەی کە لە زمانی میدیایە پێڵێن دەرگاوان، دەرگاوان دابنێ بۆ ئەوەی ئەو بەرهەمانەی کە لە کەناڵێکی میدیاییەوە دەرەچێ بەو دەرگاوانانەیا بڕوا ئینجا بڕوا، چونکە ئەم ساڵانەی دوایی بەڕاستی هەستمان بەوە کرد هیچ کەناڵێکی میدیایی وەکو پێویست پشت بە دەرگاوانەکانی نابەستێ، نە لە ڕووی پەروەردەییەوە، نە لە ڕووی سیاسییەوە، نە لە ڕووی کۆمەڵایەتییەوە، نە لە ڕووی دەروونییەوە. بۆیە ئەمە بەشێکی موعالەجەی ئەوەی کردووە و چارەسەری ئەوی بۆ داناوە. بەشێکی دیکەی تەداخولی. ئەگەر لەو پرسیاری ئەلکترۆنیەکەیە کە ئەگەر بۆ نمونە هەرێمی کوردستان کە شانازییەکە لەو 30 ساڵی ڕابردوو یەکێ لەو شتانەی کە زۆر جێگەی شانازیە بۆ هەرێمی کوردستان ئەو ئازادییە کە هەیە کە ئازادی بڵاوکردنەوە، ئازادی بیروڕا دەربڕین، ئازادی پۆشین، ئازادی هەڵبژاردنی ئایدیا و بیروبۆچوونەکان، بەڵام شتێک کە لە ماوەکانی ڕابردوو لە ناو دنیای میدیای کوردیا زۆر جێگەی سەرنج بوو کە هەوڵیشە یانی جەنابیشتان زۆر فۆکستان لەسەری بۆ لە ڕابردووە ئەوەیە کە میدیای ئەلکترۆنی زۆر ڕۆڵی خراپی تیا گێڕاوە و کێشەی زۆری تیایە و ئەگەر جۆرێک لە فەوزا لە کۆمەڵگای کوردستان سەری هەڵابێت بەشێکی گەورەی بەم میدیا پەیوەندی بەم میدیایەوە هەیە لەبەرئەوەی کە بۆ نمونە بارەگای تەلەفزیۆنەکان دیارن لە کوێن، بارەگای ڕۆژنامەکان دیارن لە کوێن، بارەگای ڕادیۆکان و خاوەنەکانیان و ناسنامەکانیان ئاشکرایە، لەبەرئەوە کەمتر تەلەفزیۆن و ڕادیۆ و ڕۆژنامە و گۆڤارە چاپکراوەکان خەرقی یاسایان کردووە، کەمتر ئەوان تەشهیریان کردووە، کەمتر ئەوان ڕۆڵیان هەبووە لە بابەتی ئەم جۆرە لە فەوزا کە لە هەرێمی کوردستان سەری هەڵاوە، ئەگەر ناوی بنێین فەوزای میدیا، بەڵام زۆرترین فۆکس، زۆرترین گلەیی، زۆرترین کێشە لە ناو دنیای ئەلکترۆنیات و بەتایبەتیش تۆڕە کۆمەڵایەتیەکانا هەیە. ئەم ڕێنماییانە ڕێکارێکی ئەوتۆی تیایە کە بتوانێ بەشێک لەو فەوزایە، بەشێک لەو بێسەروبەرییە کۆنترۆڵ بکا کە دنیای ئینتەرنێت هێناوێتە ناو کۆمەڵگەی کوردستان. پرسیارێکی زۆر جوانە، بەڵام ئێمە ئەبێ تەئکید لەسەر ئەوە بکەینەوە ئایا ئەو فەوزایەی کە هەیە فەوزایەکە دروستکراوە یا فەوزایەکە گرێدراوی ئەو دۆخی پێشکەوتنی تەکنیک و تەکنۆلۆژیایە کە ئێستا سەرانسەری دنیای گرتووەتەوە کامیانە؟ من هەست دەکەم لە کوردستانە ئەوەی کە پەیوەندی هەیە بە میدیای ئەلکترۆنیەوە دروستکراوە. کێ دروستی کردووە؟ حزبەکان. لەناو حزبەکانە کام حزبە دروستی کردووە و پشکی شێری بەوەکەی حزبە دەسەڵاتدارەکان و حزبە ئۆپۆزیسیۆنەکان ئەوانەی کە ناوی خۆیان ناوە دەسەڵاتدار و ئۆپۆزیسیۆنن ئەمانە هەردووکیان وەکو یەک بەشدارن لە دروستکردنی ئەو پاشاگەردانی کە ئێستا لە میدیایە یعنی ئێمە زۆر جار تێبینی ئەومان کردووە کە بە بەرنامە واکەن. یانی لەوە دەرچووە کە بڵێی ڕەنگە هەڵەی ڕۆژنامەوانێک بێ، هەڵەی کارمەندێک بێ، هەڵەی دەزگایەک، نەخێر بە بەرنامە جاران حزبەکان بۆ نموونە مەکتەبی کۆمەڵایەتیان هەبوو، ئەگەر کێشەیەکی کۆمەڵایەتی لە شوێنێکا هەبوایە لە ڕێی کەوادیری خۆیان و لە ڕێگەی پەیوەندییەکانەوە ئەچوون ئەو کێشەیان حەل ئەکرد و زۆر جاریش یارمەتیدەر بوون بۆ دادگاکان. یانی دادگاکانیش زۆر کێشەیان بۆ یەکلایی نابۆوە یا دوای ئەوەی قەراری دادگا دەرەچوو لەسەر تەڕەفێک لە مەکتەبی کۆمەڵایەتەکان بە جۆرە لە جۆرەکان حەل ئەکران و معالەجە ئەکران. ئێستا حزبەکان وازیان لەوە هێناوە. ئێستا ئەگەرچی ناویان نەناوە بەڵام لە واقع ئیش بەوە ئەکەن مەکتەبی تۆڕە کۆمەڵایەتەکانمان هەیە لە جیاتی مەکتەبی ڕێکخستن و مەکتەبی کۆمەڵایەتی. مەکتەبی تۆڕە کۆمەڵایەتەکان چییە؟ هەر حزبە و کۆمەڵێک کەوادری خۆی تەرخان کردووە بۆ ئەوەی page ی سێبەر دروست کات. page ی بێ دایک و باوک دروست کا بۆ ئەوەی لە دروستبوونی قەیرانێکا، لە کێشەیەکا، لە هەڵمەتێکی هەڵبژاردنا بەکاری بێنێ بۆ شکاندنی وەکۆڵێ لایەنی بەرامبەر یا کاندیدی بەرامبەر کە ئیشی لەسەرەکە. ئەمە بەشێکێتی ئێمە پێمان وایە کە دروستکراوە و ئەگەر حزبەکان بە قەرارێکی مەرکەزی بڕیار بەن هەموو page ە سێبەرەکانیان بوەستێنن، هەزەکەم بەشێک لەو پاشاگەردانی کە لە میدیا ئەلکترۆنیا دروست بووە. ڕاگیرێ. بەشێکی دیکەی هەیە پەیوەندی بەوەوە هەیە بە کولتوری کۆمەڵگەی کوردیەوە هەیە. ئێمە لە کوردستانا ئەوەی کە پێ وترێت تەکنەلۆژیا تەکنیکەکەی گەیشتووە بەڵام لۆژیکی بەکارهێنانەکەی نەگەیشتووە. یانی ئێمە هەر یەکەمان سەیر کە ئێستا بڕۆ ناو بازاڕ سەیری کە دوایین مۆدێلات بەکارێنی لە سەیارەیە لە کامێرایە لە سەعاتە لە مۆبایلە لە ئەپڵیکەیشنەکان دوایین مۆدێلاتی ئەمانە بەکارێنن بەڵام لۆژیکی بەکارهێنانیان هێشتا شارەزا نین و هەندێ جاریش بەدەزەنقەس هەندێ ئیش ئەکەین کە خۆمان ئەزانین نایاساییە، ناپیشەییە، نائوسوڵییە، ناکۆمەڵایەتییە، بەڵام بەکاری ئەیەنین چونکە target ێکمان هەیە، ئامانجێکمان هەیە ئەمانەوێ بیپێکین. بەشێکی دیکەی پەیوەندی هەیە بە بێسنووری و بێسانسۆری دنیای ئینتەرنێت و تەکنەلۆژیاوە کە تۆ ناتوانی کۆنترۆڵی کەی. یانی یەکێ لەو کێشە سەرەکیانەی کە هەیە ئێستا ئەمریکا بەو هەموو گەورەیی خۆی تا ئێستا یاسایەکی نییە بۆ ڕێکخستنی میدیای ئەلکترۆنی. ئەی چۆنە لە کوردستان مەسەلەن بیر لەوە ئەکرێتەوە کە یاسایە بۆ ڕێکخستنی میدیای ئەلکترۆنی بکرێت کە هەنگاویش نرا و خوێندنەوەی یەکەمیشی بۆ کرا، بەڵام بەڕاستی draft ەکەی ئەوەی کە بینیمان ئەوەندە خراپ بوو بە کۆڵێ سەت خۆزگەمان بەوە ئەخواست کە هەر نەبوایە. کەسێک کە ڕێنمایی دەرەکا یا کە یاسا دانرێ ئەبێ ئەمانەی لە بەرچاو بێ هەم ئەوەی لە بەرچاو بێ کۆمەڵگەی کوردستان کۆمەڵگەیەکی حیزبیە بە پلەی یەکەم کۆمەڵگەیە کە حزب تیا کۆنترۆڵی هەیە موئەسەسات دەوری تیا نییە بە تایبەت موئەسەساتی حکومی پەرلەمانی دادوەری ئەمانە زۆر وەکۆڵە زاڵ نین زەق نین دەسەڵاتیان نییە قسەی مەکتەب سیاسیە قسەی سەرۆکێ قسەی ئۆرگانێکی حزبی لە پەرلەمان و لە حکوومەت و ڕەنگە لە دادگایەک زیاتر بڕوا باسی واقیعەکە ئەکەین لە ڕووی نەزەریاتەوە ڕەنگە جۆرێکی دیکە بێ و ئەبێ ئەبێ ئەوە لەبەر چاو بگرێت کە ئێستا سەردەمی وەکۆڵێ ئینتەرنێتە بێ سنوورە بۆیە کە یاسایەک دەرەکەی ئەبێ هاگاشت لەمە بێ و بە بارێکی دیکەشە ئەبێ ئاگاشت لەوە بێ کە کۆمەڵگە و کولتووری کۆمەڵگاکەی تۆ لە چ ئاستێکە لە چ ئاستێکی گەشەکردنایە کە یاسای بۆ دەرەکەی کە ڕێنمایی بۆ دەرەکەی بەداخەوە ئەوانە لە بەرچاو نەگیراون یعنی ئەم وەکۆڵێ سێ کوچکەیە لە بەرچاو نەگیراون تەنها وەکۆڵێ لە ژوورە داخراوەکانی ئەگەر ناوی ببن لە ژوورە داخراوەکانی وەزارەت و ئەنجومەنی وەزیران و کۆمەڵە کەسی پەیوەست بەم کارەوە کۆبوونەتەوە ئەم ڕێنمایانەیان داناوە ڕێنمایەکان بۆنی ئەوەی لێکرێ تەسەڵوتی بێ لە تۆ کە لە وەکۆڵێ لەسەر کورسیەک دانیشتی تر ئەوانی خوارەوە هەمووی بە بچووک ئەبینی زۆرتر ئەمرەکەی فەرمانەکەی بەو تۆنە قسەکەی بۆ تۆنە بڕیاردەرەکەی بۆ تۆنە دەقی یاساکان ئەڕێژیتەوە کە ئەمە خراپە ئەمە یەکێ لە خراپ یەکێ لە خراپیەکانی ئەوەیە کە ناتوانرێت تەنفیز بکرێت یانی تۆ چەنە زەختت زۆر بێ حزبی بەعس چەنە زەختی زۆر بوو چەنە هینی زۆر بوو بەڵام هەندێک شت هەبوو کە بەریەکەوتنی هەبوو لەگەڵ هەستی نەتەوەیە بەریەکەوتنی هەبوو لەگەڵ ئازادیەکانە بەریەکەوتنی هەبوو لەگەڵ مافەکانی مرۆڤە یانی هەندێک هەریاخی ئەبوو درو جێبەجێیان نەکرد باشترین حەل ئەوەیە تۆ کە یاسایەک دەرەکەی کە ڕێنمایەک دەرەکەی پێش وەختە وەکۆڵێ شەنوکەوی کە لەگەڵ ئەو جیهەتی کە تۆ ئەتەوێ بۆی درکەی بۆ نمونە تۆ یاسا دەرەکەی یا ڕێنمایی دەرەکەی بۆ ڕۆژنامەوان بۆ نابێ ڕۆژنامەوان ئاگای لێ نەبێ؟ تۆ تەسەور ئەکەی ئەم ڕێنمایە کە دەرچووە دوای ئەوەی لە واقعی کوردستانا بڵاو کراوەتەوە ئنجا ئێمە مانان کە زۆر موهتەمین بە مەوزوعەکە ئنجا ئاگامان لێ بووە لە کاتێکا پەیوەندی زۆر باشمان هەیە لەگەڵ وەزارەتەکانی ڕۆشنبیری لەگەڵ ئەنجومەنی وەزیران لەگەڵ پەرلەمانی کوردستان لەگەڵ دادگاکانا زۆر جار وەکۆڵێک خۆبەخشانە داوامان لێ کردوون ئەگەر شتێکتان پێویست بوو ئەگەر بڕیارێکی تازە، ڕێنماییەکی تازە، یاسایەکی تازە ئەتواننوێ دەریکەن، ئەکرێ ئێمە هاوکارتان بین لەوەی مناقەشەی بکەین، لایەنە باشەکانی، لایەنە خراپەکانی تاوتوێ بکەن دوایەوە بۆ ئەوەی وەکۆڵە draft ێکی باش بچێتە ناو مناقەشە و لە نەتیجەشا یاسایەکی باش یا ڕێنمایەکی باش دەربچێ. کاک دکتۆر شوان ئەگەر دەستوندیەک هەیە لە بابەتی دەرکردنی ڕێنمایەکە جەنابت وتت لە بەشی یەکەمی بەرنامەکە ئیشی میدیای پێ ناکرێت میدیا لە کوردستان ڕەنگە زۆر ئیشی پێ بکرێت بەڵام ئیشی میدیای پێ نەکرێت و ڕەنگە بەشێک لەو ئیشانەی کە بەڕاستی بە میدیا بکرێت ینی لەو ماوەی ڕابردوو من کۆمەڵێک page و سایتوانم بینی کە ناوی هیچ کەسێکی لەسەر نیە هیچ ئەدرەسێکی لەسەر نییە و ئەو پەیامانەی ئەو بڵاویەکات و بەڕاستی لە قازانجی هیچ حیزبێکی کوردستانیشا نییە. یانی کەواتە بۆی هەیە ئەمە بە تەنها بە زمانی کوردی بڵاو بکرێتەوە بەڵام لە یەکێ لە دەوڵەتە داگیرکارەکانی خاکی کوردستان بڵاو بکرێتەوە. ئەوەش یەکێکە لە کێشەکان، یەکێ لە کێشەکانی ئینترنێت چییە؟ نەناسراوێتییە. نەناسراوێتی تۆ نازانی چۆن مامەڵەی لەگەڵا کرد. تۆ لە قسەکانتا ئاماژە و بەوە یا کەناڵێکی ڕاگەیاندنی تەلەڤزیۆنی یا ڕادیۆیی یا ڕۆژنامە یا گۆڤارێک ئەمە شوێنێکی هەیە ئەزانی لە کوێیە سمێنێ ئەگەر ناوزڕاندنی بە کەسێک کرد تۆ ئەتوانی بچی لێپێچینەوەی لێ بکەی. بانگی بەردەم دادگا. بانگی بەردەم دادگا. بەس مەسەلەن چۆن ئەو page انە بانگەکەی چۆن تحقیقیان لێ یەکەی کە هی کێن؟ ڕەنگە وەکو تۆ وتت بەشێکیان لە دەرەوەی کوردستان تەحریک و تەمویل و ئەوە بکرێن، ڕەنگە هەندێکیان بە قەسدی تێکدانی ئاسایش و ئارامی هەرێمی کوردستان بێ. یانی خۆ هەموو ئەمانەی تیایە، بەڵام قسەکەی من لەسەر ئەوەیە ئەم ڕێنمایە ئایا توانێ معالەجەی ئێمە بکات؟ ناتوانێت. پرسیارەکەی منیش لەبارەی ئوستازی خۆشەویست لەو ماوەی ڕابردوو من چەند وێبسایت و چەند page ێکم بینی بۆ نمونە تیانە دژی پێکەوەژیان لە کوردستان قسە کە بۆ نمونە ئێستا حکوومەتی هەرێمی کوردستان یەکێ لەو بابەتانەی کە پێی مولزەمە و وەکو دروشمی خۆی سەیرەکا و کاریشی بۆ ئەکا لە ناوەڕۆکی کارەکانیا، بابەتی پێکەوەژیانە. من لەو ماوەی ڕابردوو لە وێبسایتێکی کە وێبسایتە یانی page یش نییە تەنانەت بڵێ لە تۆڕی کۆمەڵایەتیە، بەڵام ژمارەیەک page و شتی هەیە، channel ی هەیە لە تیلیگرام، لە یوتوب، لە کوێ لە کوێ. ئەم دەزگایە ئیش بۆ ئەکا کە قسە لەسەر ئەوە بکات پێکەوەژیان لە کوردستان بابەتێکە دژی ئیسلامە، دژی پرەنسیپەکانی کۆمەڵگای کوردیە و لە قازانجی بۆ نمونە ئەو ئاینێک دەستنیشان ئەکات. یەعنی هەندێ جاریش بەڕاستی ئێمە سەرباری باوەڕمان بە ئازادی بوون، باوەڕمان بەوەی کە کۆمەڵگاکەی ئێمە دەرفەتی زیاتری پێ بدرێ، کراوەتر بێ، بەڵام زۆر جار ئەم کراوەتر بوونە بەڕاستی ئیستغلال کراوە بۆ شتی خراپ، بە تایبەتیش لەلایەن نەیارەکانی هەرێمی کوردستان، بە تایبەتیش لەلایەن ئەو خەڵکانەوە کە ئەمە چۆن ڕێگری لێکرێ؟ من پێم وا نییە هەمووی هەر نەیاری هەرێمی کوردستان، بەشێکین لەوانەی کە بە دۆستی هەرێمی کوردستانیش ناو ئەبرێن، ئەوانیش بەشدارن لەم پرۆسەیە. جگە لە پێکەوەژیان با من نمونەیەکی ترێ بەمێ لەسەر ئەوەی کە ئێستا هەندێک کەناڵ بە بەرنامە ئیش لەسەر سپیکردنەوەی تاوانەکانی حزبی بەعسی عەرەبی ئیشتراکی ئەکەن، ئیش لەسەر هێنانەوەی ناوی سەدام حسێن و دیکتاتۆرەکانی تر ئەکەن و ئەدەبیاتی با بڵێین بەعس بڵاوەکەنەوە لە ڕێگەی میدیاکانیانەوە، لە ڕێگەی page ەکانیانەوە، لە ڕێگەی ئەمانە کە ئەمە لە دنیایە با بڵێن بە تاوان ناسێنراوە. یانی دوژمنێکی سەرسەخت بۆ نمونە ئەگەر بە نسبەتی کوردەوە لێی بکەی ئەنفال و هەڵەبجەی بەسەر هێناوی تۆ ئێستا ئێیت تەعزیزی ئەکەیت و بڵاوی ئەکەیت و وەکۆڵێ بازاڕسازی بۆ جوانی ئەکەیت و جوانی ئەکەیت و وە هەتا وەکۆڵێ دەسەڵاتی کوردی و حکوومەت و پەرلەمان و ئەوانەشی پێ ئەشوبهێنی کە ئەڵێی ئەوەی ئەو زۆر باشتر بوو لەمە. بەڕاستی ئەمانە پێویستی بە سنووردارکردن هەیە، بەڵام ئایا سنووردارکردنەکە لە کوێوە دەست پێ ئەکا؟ ئایا بە هەموو شتێک ئەتوانین بە یاسا بیکەین؟ من خوێندنی دکتۆراکەم لە بەریتانیا بوو، شارێک هەیە لە بەریتانیا خەڵکی خۆرهەڵاتی ناوەڕاستی زۆر تیایە، یانی زۆرینە پێگەیەنن لەو شارەیە. حکوومەتی بەریتانی بۆ ئەوەی هەندێک جار کە یاسا و ڕێنماییەکی خۆی دەرەکا ئەزانی چی بەکارێنێ، جگە لەوەی کە هەموو تەرەقەیەکی کە خۆیان ئیمانیان پێیەتی لە ڕێگەی میدیاوە لە ڕێگەی با بڵێن کتاب و ناو کتاب و کوم و ئەوانە بڵاوی ئەکەنەوە، بەشێک لە یاسا و ڕێنمایەکان لە ڕێگەی مزگەوتەکانەوە بڵاو ئەکەنەوە. بۆ ئەوەی ئەزانێ ئەم کۆمەڵگەیە، ئەم شارە تەئسیراتی بۆ نموونە مزگەوت لەسەری زیاترە، ئێت ئەوەش بەکارێنێ، ئەو وەسیلەیەش بەکارێنێ، گرنگ ئەوەیە ئاسایشی کۆمەڵایەتی کۆمەڵگاکەی تێک نەچێ. من هەزەکەم لە کوردستانە پێویستمان بە زیاد لە دەرگا و دەروازەیەک هەیە بۆ ئەوەی وا بکەین ڕەوشی میدیا باش بێ، یانی هەر بە تەنها لە ڕێگەی یاسا و زەخت و زۆر و ڕێنمایی و ئەوانەوە ڕەنگە چارەسەر نەکرێ. بەشێکی ئیشی گەورە ئەبێ ئێمە جگە لەوەی وەکو ئەڵێ بە ڕەسمی لە ڕووی حیزبی و لە ڕووی سیاسیەوە ئەبێ قەرار بێن ئەم حیزبانە ئایا ئیمانیان بە ئازادی دەربڕین و ڕۆژنامەگەری هەیە یان نا. ئەگەر ئیمانمان هەیە ئەبێ زەمینە سازی بۆ بکەین وانە ئەبێ بەهێزی کەین ئەبێ ئیدامەی پێ بەین. بۆ نمونە ئێستا ئەو ئازادیەی لە یاسای ژمارە 35 ڕۆژنامەگەریە دەستەبەر کراوە هەرگیز لەم ڕێنماییە دەستەبەر نەکراوە. نمونەیەکە بەمێ لە یاسای ژمارە 35 ڕۆژنامەگەریە ئەڵێ هەموو هاوڵاتیەکی هەرێمی کوردستان ئازادە لەوەی دەزگایەکی ڕاگەیاندن دابمەزرێنێ بە کۆمەڵێ مەرج مەرجەکانی یانی ماقولن، بەڵام لەم ڕێنمایەیە مەرجەکانی دامەزراندنی کەناڵی ڕاگەیاندنی هێندە توند کردووەتەوە یانی هەموو کەسێک ناتوانێت دایمەزرێنێ، هەم لە ڕووی مادیەوە ناتوانێ هەم لە ڕووی هینەوە. ئەم توندکردنەوە بەشێکی باشە چونکە لە نەتیجەیا نابێ وەکۆڵێ ئەم ئەم بوارە کە پێی ئەوترێ بواری ڕاگەیاندن و ڕۆژنامە نابێ بێ خاوەن بێ، ئەبێ شوێنەکە بێ ئاگاداری بێ چییەکە چۆنێکە بۆ کێیەکە بە چ کامە ئامانجێکە خزمەتی کێیەکە بە کامە ئامانجێکە لە پێناوی چییەکە کێ دامیەکە ئەمانە گرنگن یانی دەستنیشان بکرێ سکێچێکمان هەبێ دەستنیشانی ئەمە بکە کە تۆ ئەتەوێ میدیا درکەی ئەبێ وەکۆڵ ڕەچاوی ئەمانە بکەی. ناکرێت تۆ میدیایەک دەرکەی لە کوردستانا بێ بەڵام ڕەچاوی یاسا بەرکارەکانی هەرێمی کوردستان نەکەی. ناکرێت تۆ بچی لە وەزارەتی ڕۆشنبیری داوای مۆڵەت بکەی بەڵام بە گوێی ئەو پرەنسیپ و بنەمایانە نەکەی کە ئەم حکوومەتە و ئەم پەرلەمانە و ئەم کیانەی لەسەر دروست بووە و بە دژی ئەم کیانە بەکاری بێنیتەوە. یانی ئەمانە زەروورە هەبێ و تیاشایەتی بەشێک لەوانە، بەڵام ئەوەی کە نازەروورە تۆ میکانیزمی کردنەوەی میدیایەک یا میکانیزمی دروستکردنی دامەزراوەیەکی میدیایی هێندە قورس بکەی ئیتر ببێتە جۆرێک لە سانسۆر. ببێتە ئەوەی کە لە جیاتی ئەوەی پەرە بە بەرفراوانکردنی سنوورەکانی ئازادی دەربڕین و ڕۆژنامەگەری بکەی، ئیش لەسەر بەرتەسککردنەوە و بچووککردنەوەی و هەتا خنکاندنی بکەی. ئەمە یەکێ لە خراپییەکان کە لەم ڕێنمایەیا هەیە. خراپییەکی دیکە ئەوەیە مەسەلەن ئەو ئازادیانەی وەکوو وتمان، ئەو مافانەی کە لە یاساکانی دەستەبەرکراوە لەم ڕێنمایە وەکۆڵێ یا گرتوویەتیەوە یا ئەونە بەرتەسکی کردووەتەوە کە بەهای بۆ یاساکە نەهێشتووەتەوە. ئەنجا بەشێکی دیکەی گرفتەکە ئەوەیە ئەم ڕێنمایە وەکۆڵێ دەستوەردانی لە کۆمەڵێ بابەتا کردووە کە ئیشی ئەم ڕێنماییە نییە. بۆ نموونە ئەم ڕێنمایە پشتی بەستووە لەو سۆنگەیەوە با بڵێین ڕێنمایەکەی داڕشتووە کە لەبەرئەوەی لە دەسەڵاتی وەزیری ڕۆشنبیرییە کە ڕێنمایی بۆ ئاسان جێبەجێکردنی یاساکان دەرکا کە وەزارەتی ڕۆشنبیری تیایا کراوە بە تەڕەف. بۆ نموونە ئەوە توانێ بۆ یاسای وەزارەتی ڕۆشنبیری ڕێنمایی دەرکا. بەڵام بڕۆ یاسای وەزارەتی ڕۆشنبیری بخوێنەرەوە بزانە باسی میدیا ئەکا یا باسی تیپە هونەری و میلی و نازانم ئەوانە ئەکا. زیاتر مەعنیە بە کاری ڕۆشنبیری. مەعنیە بە کاری ڕۆشنبیری. بەس ئوستاز با من یەک پرسیار بکەم لە بارەی ئەم ڕێنماییانەوە کە بۆ نمونە لەسەر ئەهلیەتی ڕۆژنامەنووس قسەی کردووە و خاوەنی کەناڵە ڕاگەیاندنەکان کە باسی هەبوونی بڕوانامە و ئاستێکی مەعریفی و کەسێتی قانونی و ئەوانە ئەکا یانی ئێمە لەناو واقیعی کۆمەڵگاکەین بەشێکشی پەیوەندی بەوە نییە کە بەڵێ جێگەی خاوەندارێتی داخێکی گەورەیە کە بۆ نمونە خەڵک هەیە لە کوردستان ڕۆژنامەنووسە خوێندەواری نییە ڕاست یانی کە ئەمە بەڕاستی تۆ لە کەسێکی گرفتێکی نەخوێندەوار چاوەڕێی میدیایەکی باشەکەیت؟ نەخێر خاوەندارێتی میدیایی یەکێکە لەو کێشانەی کە لە هەرێمی کوردستانە پاشاگەردانی دروست کردووە بەڵام ئەم خاوەندارێتی میدیایە بزانین ئەبێ بگەڕێینەوە بۆ ئەوە کۆڵە ڕەهەندە مێژوویەکەی بزانین ڕەگ و ڕیشاڵەکەی لە کوێوە هاتووە. ئێمە لە ساڵی 1993 یاسای ژمارە حەڤەی حزبە کوردییەکانمان هەیە کە لەوێ بە دەق تیایەتی مادەی سێیەمیەتی ئەڵێ هەموو ڕێکخراوێکی سیاسی بۆی هەیە دەزگای ڕاگەیاندنی خۆی هەبێ بۆ ئەوەی بانگەشە بۆ ئەوی بکا. لەوێ دەستنیشانی نەکردووە مەسەلەن چەند دەزگای هەبێ. کێ بێ ئەوانەی کە ئیدارەی ئەکەن، لە چی بوارێکا لە چ بوارێکا بێ، لە چ بوارێکا هەبێ، ژمارەکەی چەند بێ. یانی ئێستا بۆ نموونە حیزبی کوردیت هەیە یانی بە هەموو مەکتەبی سیاسی و سەرکردایەتی و هەمووی کۆکەرەوە ڕەنگە سەد کەس نەبێ. ئێ مەعقوولە مەسەلەن 20 کەناڵی ڕاگەیاندنت هەبێ؟ بۆ کێ؟ یانی ئەمە ئەبێ ڕێک بخرێتەوە. بۆیە من ئەوە بە نوقتەیەکی ئیجابی ئەزانم ئەگەر خاڵی دەستنیشان کردبێ بۆ ئەوەی کە خاوەندارێتی میدیایی چۆن لە کوردستانا ڕێک بخرێتەوە. ئێمە لە 2023 ین هەر کەسێک کە هەڵەسێ وەکو تۆ وتت بەشێکیان خوێنەواری نییە خوێنەواری هەر ئەوە نییە مەسەلەن بخوێنێتەوە بنووسێ خوێنەواری میدیایی نییە ینی تۆ کە کەناڵێکی میدیایی دائەمەزرێنی ئەبێ خوێندنەوەت هەبێ ئەم کەناڵە میدیایە ئامانجی چییە بۆ کێ پەخشەکە دۆست کێ دوژمنە کێیە ئەو پەیامانەی تۆ پەخشی ئەکەیت و بەرەمیانە ئەچێتە خانەی خزمەتکردن بە کامیانەوە وانە؟ بۆیە پێویستی بە خوێنەواری میدیایی هەیە کە لەمەیە ئەم خۆشبەختانە دەستنیشانی کردووە ئەڵێ ئەو کەسەی کە ئەبێتە بەڕێوەبەری کەناڵێکی ڕاگەیاندن مەرجە دەرچووی بەشێک لە بەشەکانی ڕاگەیاندن و ڕۆژنامەگەری بێ لە هەرێمی کوردستان کە ئەمە خاڵێکی زۆر باشە ئێمە لە چەندین کۆنفرانس و کۆڕ و کۆبوونەوەیە وەکو ڕاسپاردە بەرزمان کردووەتەوە جێی خۆشحاڵیە کە جێی کراوەتەوە بەڵام ئەوەی کە وەکۆڵە تەناقوز دروست دەکات دژێکی دروست دەکات لە پەنای ئەوەیە مەرجێکی تری داناوە ئەڵێ خاوەنی کەسێکە بێت کە خاوەندارێتی کەناڵێکی میدیاییەکە ئەبێت تەمەنی لە 25 ساڵ زیاتر بێ. تێناگەین لەسەر چ ئەساسێ ئەم 25 ساڵە دانراوە لە فەقەرەیەکی دیکەیە ئەڵێ ئەو کەسێک کە خاوەندارێتی میدیاییەکە ئەبێ ئەهلیەتی یاسایی هەبێ ئەهلیەتی یاسایی بە پێی قەوانینی عێراقی و هەرێمی کوردستان واتە لە 18 ساڵ بەرەو سەرتر بە کەسێکی باڵغ و عاقڵ و ئەوە تێ هینەکەی یانی جۆرێک لە دژیەکی هەیە لە نێوان بڕگەکانا. کاک دکتۆر لەسەر تەمەنی 25 ساڵێکە یانی ناتەبیعی بوون چیە ڕەنگە بۆ نمونە گەر کەسێک تەمەنی 18 ساڵ بێ ڕێگەی ئەهلیەتی قانونی هەیە بەڵام ئەم سەقفێکی زیاتر یاوەتێ بۆی کە خەڵکێک کابێ بە خاوەنی کەناڵی ڕاگەیاندن ئەهلیەتێکی باشتری هەبێ حەتا ئێستا بۆ کاندید بوون بۆ پەرلەمانی کوردستان وابزانم تەمەن 25 ساڵە کە کەسێک بۆی هەبێ کاندید بێ بۆ پەرلەمانی کوردستان ڕەنگە. نا هەمووی لە 18 ساڵ بەرەو سەرە ئەهلیەتی قانونی لە هەندێ هین هەیە هەندێ چەمک هەیە با بڵێن چەمکی یاساییە یانی قابیلی تەفسیر و تەحلیل نییە. بۆ نمونە کە لە یاسایەکە ئەڵێ شیاوی یاسایی هەبێ یا ئەهلی قانونی هەبێ واتە 18 ساڵ بەرەو سەرترە. تۆ کە 25 داناوە ئەو من و تۆین ئەڵێن 25 باشە و 7 ساڵی فەرقە و ڕەنگە عاقڵتر بێ تێگەیشتوتر بێ پێگەیشتوتر بێ، بەڵام خۆ ئێمە خەڵکمان هەیە 20 ساڵیشە 18 ساڵیشە لە 40 ساڵەکە عاقڵتر و تێگەیشتوتر و هینترە. بۆیە تەمەن تەحدیدی ئەوە ناکە بەڕاستی. ئێمە ئەڵێن مبەررەکە چییە، پاساوەکە چییە؟ 25 داناوە بۆ نمونە 26 دانەناوە 24 دانەناوە، وانە ئێستا لە فەقەرەیەکی ترا ڕاستی کردوتەوە ئەڵێ ئەهلیەتی یاسایی هەبێ. ئەهلیەتی یاسایەکە بەپێی هەموو قوانین و ئەوانە دەستنیشان کراوە، ئەڵێ لە 18 ساڵ بەرەو سەرترەوە، لەبەرەوەی سنی ڕشد تێپەڕێنێ، لە مەرحەلەی مناڵی تێپەڕێنێ و کەسێکە ڕاست و چەپی خۆی ئەزانێت و عاقڵ و ئەوانەیە، ئەمەیان داناوە، ئەمە کراوە باسە. لەم ڕێنمایە دوو هینی تایە وەکۆڵێ دژی یەکن، پێچەوانەی یەکن، ئەبێ ئەمە بەڕاستی ساغ بکرێتەوە. ئینجا لە بابەتەکانی دیکەیە کە هەیەتی مەرجەکانی با بڵێن دامەزراندنی کەناڵی ڕاگەیاندن و ئەوانە مەرجی قورسی داناوە. بۆ نمونە دەسەڵاتە زۆرەکەی جاران کە وەزارەتی ڕۆشنبیری هەبوو لەوەی کە دەزگایەکی ڕاگەیاندن دابمەزرێ، بە تایبەت ڕادیۆ و تەلەڤیزیۆن، هەڵبەت ئەم زۆرتر نەچووە بەلای ڕۆژنامە و چاپکراوەکانە، لەبەرەوەی پێی وابووە یاسای ژمارە 35 کە زۆرتر تەرخانە بۆ میدیای چاپکراو، ئەو تەختەی ئەوەی کردو بۆی ئەم ڕێنمایە بۆ ئەو نییە. بۆ ڕادیۆ و تەلەڤیزیۆن بە دەرەجەی یەکەم ئیشی لەسەر کردووە. دەسەڵاتەکەی یاوە بە وەزارەتی ناوخۆ، یعنی تا وەزارەتی بۆ نمونە تۆ ئەتەوێت سمێنە تەلەڤیزیۆنێک دامەزرێن، تا وەزارەتی ناوخۆ موافقەت نەکات لەسەر جەنابێ، لەسەر تەڵەبێکی جەنابێت، تۆ ناتوانین دەستکەی بە مامەڵەی دامەزراندنی کەناڵێکی میدیایی کە ئەمە ڕەنگە هەندێک جار ئیشکال دروستکە. ڕەنگە وەزیری ناوخۆ لە حیزبی ئەلف بێ، تۆ لە حیزبی جیمی، کە ڕۆی ڕەنگە بە مبەڕراتی قانونی بە تۆی ئەڵێ کە نایکەم، بەڵام لە ئاساسە مبەڕراتی حیزبی بێ، کە ئەمە خراپە. وە پێچەوانەی یاسای ژمارە 35 ڕۆژنامەگەریە کە لەوەیە ئەڵێ تەنها ئاگادارکردنەوەیەک بەسە. بۆ نمونە کەناڵێکی ڕاگەیاندن دامەزرێنی ڕۆژنامەیە یا ڕادیۆ تەلەڤیزیۆن، ئەڵێ لە کەناڵێکی میدیاییە بڵاوی کەرەوە بۆ ئەوەی ئیشکال دروست نەبێ، ئایا ئەم ناوەی تۆ هەڵبژاردووە ناوێکی دیکەی هاوشێوە نییە یا کەسێک وەکۆڵێ سکاڵای نییە لەسەرەوەی تۆ بەمە، تەنها ئاگادارکردنەوە، واتە سیستمی ئاگادارکردنەوە بەکارهێنرا بۆ ئەوە. بەڵام لەمەیە ئەڵێ نەخێر، ئەبێ سیستمی مۆڵەت وەرگرتن بەکاربێنی. ئەبێ یەکەم وەزارەتی ناوخۆ موافقەت بکە، دوای کە موافقەتی کرد بینیتەوە بۆ وەزارەتی ڕۆشنبیری لە خلالی 180 ڕۆژە، ئینجا لەو مدەیەش بەو هەموو ڕۆتیناتی کە دایناوە بۆ وەزارەتی ڕۆشنبیری لەوێژە بێ موافقەی وەزارەتی گواستنەوە گەیاندن وەرگری، موافقەی وەزارەتی ڕۆشنبیری وەرگری، دەستەی ژینگە وەرگری. ئینجا لەوەشە لە ڕووی مادیشەوە مەسەلەن تەکلیفەکانی زۆرە. بۆ دامەزراندنی تەلەڤیزیۆن وابزانم 25 ملیۆنە، بۆ ڕادیۆ 15 ملیۆنە، بۆ وێبسایت 50 ملیۆنە، بۆ چەپک ڕەپارەیەکی گەورەترە. و لە ڕووی هینیشەوە جگە لە جانبە مادیەکەی مەرجێکی قورستری داناوە، ئەڵێ ئەگەر جوابەکە ڕەفز بوو بۆ ئەوەی کە تۆ کەناڵێکی تازە دامەزرێنی، ئەبێت تا 2 ساڵ داوایەکی تر تەقدیم نەکەیتەوە بۆ دامەزراندنی کەناڵەکە. یعنی ئەمە نازانین لەسەر چه ئەساسێ هێنراوە. هەزەکەی ڕێنمایەکان لە یاساکانی کە ئەم پشتی پێبەستووە، بەشێکیان کە بۆ بەشێکیان پشتی بە یاسا بەستووە، هەزەکەی ڕێنمایەکە لە یاساکە تونترە خۆی نابێ، یعنی ڕێنمایی کە دەرەکرێ بۆ ئاسان جێبەجێکردنی یاساکە نە بۆ تونکردنەوەیەتی. و بەشێکی تری ڕێنمایەکە کە کردوویەتی بۆ نمونە بۆ میدیای ئەلکترۆنی ئەمە یاسامان نییە، تۆ لەسەر چه ئەساسێک ڕێنمایی بۆ مەجالێک دەرەکەی کە یاسای نەبێ، وانە بەشی سێیان کە پشتی بە یاسای ڕێکخستنی ڕێکلامی بازرگانی بەستووە و هەندێ وەکۆڵێ ڕێوشوێنیشی بۆ ئەوە دانراوە. و ئەوەی کە سەیرە لێرەیە باسی دەزگای ڕۆشنبیریەکە، یعنی ڕێنمایی بۆ دەزگاکانی ڕاگەیاندن و ڕۆشنبیریش داناوەتەوە. ئەگەر بتەوێ دەزگایەکی ڕۆشنبیری لە کوردستانە دابمەزرێنێ کە چەند کەناڵێکی میدیایی هەبێ، جارێ ئەبێ بچی مۆڵەت وەرگری بۆ دەزگا ڕۆشنبیریەکە، ئەگەر موافقەت کرا ئینجا بچی بۆ هەموو ڕۆتیناتی کە هەیە مۆڵەت وەرگری بۆ دەزگا میدیایەکانیشێ. ئەمە هەزەکەم وەکوتم هەر لە سەرەتاوە هەم خاڵی ئەرێنی هەیە هەم خاڵی نەرێنی هەیە، بەڵام خاڵە نەرێنیەکانیان ئەو نەبەرز کردوێتەوە، خاڵە ئەرێنیەکانی شاردوێتەوە کە پێویست بوو پێشتر وەکوتم خەڵکی پسپۆڕی بوارەکە مناقەشەیان لەگەڵا بکرایە و تاوتوێ بکرایە و ئەو بەریەکەوتنانی کە هەیە لەگەڵ مادە و یاساکانی کە لە کوردستانە دەرچوون ئەوەیان حەل بکردایە ئینجا بڵاو کرایەوە، نەک بەم شێوەیە کە من بەڕاستی گەشبین نیم بەوەی کە هەمووی جێبەجێ بکرێ. دەست خۆش بێ کاک دکتۆر شوان. هەڵبەت بەڕێزتان لە ڕێکخراوی چاودێری میدیای کوردی مەلەفێکتان تایبەت بەم بابەتە کردۆتەوە بۆی کە بیکەن بە بابەتی سیمینار و گفتوگۆ و لە ڕێگەی ئەلکترۆنیاتەوە وەرگرتنی بیر و بۆچوون و پرسیارەکانی خەڵک و وەڵام دانەوەی و ڕەنگە مشارەکە پێکردنی کۆمەڵی خەڵکی پیشەگەری بوارەکە چ لە ناو کەناڵەکانی ڕاگەیاندن چ ئەکادیمیەکانی ناو زانکۆ کە دڵنیام بۆ داهاتوو ئەکرێ ئەو جۆرە لە دیبەیت ڕۆڵێکی باشی هەبێت لەوەی کە بەرچاوی وەزارەتی ڕۆشنبیری ڕۆشنتر بێ و ڕێنمایەکان باشتر بێ. ئەگەر ئێستە جۆرێک لە نیگەرانی هەیە لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە سەبارەت بە خراپ بەکارهێنانی میدیا و خراپ بەکارهێنانی ئەو یاسا باشانەی کە لە پەرلەمانی کوردستان بۆ خزمەتی ڕای گشتی، بۆ خزمەتی کەناڵەکانی ڕاگەیاندن، بۆ خزمەتی خەڵک دەرچوون، ئەوەش بۆ خۆی جێگەی نیقاشە. ئێمە لە داهاتووە لەگەڵ جەنابت و لەگەڵ کۆمەڵێک ئەکادیمی دیتر و زایدەن میدیاکارە پیشەگەرەکان گفتوگۆ ئەکەین لەبارەی ئەوەی کە چۆن خزمەتێکی باشتری ئەم دۆخە بکەین. ئەگەر میدیا لە کاتی ئێستایا بۆتە دەزگایەک قسە لەسەر هەموو شتێک ئەکا، چۆن میدیایەکی ڕێکخراو بێ و میدیایەکی باشتر و کاریگەرتر بێ. سوپاس بۆ ئامادەبوونی جەنابت لە بەرنامەی ڕاڤە. سوپاس بۆ بەڕێزیشتان. وەڵای هەر تەنها ویستم یەک دوو جوملە لەسەر ئەو هەڵمەتە بڵێم. ئەم هەڵمەتە ئێمە ڕێکخراوی چاودێری میدیای کوردی وەکو ڕێکخراوێکی قازانجنەویستی ناحکومی کە لە 2017 وە دامەزراوە ئیش لەسەر ئەوە کە چاودێری ڕەوشی میدیا بکات چونکە بەڕاستی دۆخێکی زۆر خراپە. ئەم هەڵمەتەی کە ئێمە دەستمان پێکردووە خۆزگایە بەر لەوەی لە وەقایعی کوردستان بڵاوکرایەتەوە دەقی ڕێنمایەکەمان هەبوایە بۆی پێشتر بمانکردایە بۆی ئەو بیر و بۆچونانەی کە لەسەر ڕێنمایەکە هەیە بمانتوانایە کۆیان بکەینەوە و خزمەتێک بە وەزارەتی ڕۆشنبیری بکەین بەڵام ئێستەش وەکو ئەڵێ زەرەر لە نیوەی بگەڕێتەوە هەر قازانجە ئێمە قسەمان لەگەڵ وەزارەتی ڕۆشنبیرییا کردووە لەگەڵ جیهەتی مەعنیە ئەوانەی کە لە پشت دەرکردنی ئەم ڕێنمایانەوە بوون ئاگادارمان کردنەوە لە ناوەڕۆکی هەڵمەتەکە و وتومانە بە باش بە خراپ هەرچی لەسەری هەبێ چ لە کەناڵەکانی میدیایە باس بکرێت چ ئەوانەی کە بە وتار و بە سەرنج ڕاستەوخۆ بۆ ڕێکخراوەکەی ئەنێرن لە پەیج و لە ماڵپەر و لە یوتوبی دیجیتاڵ میدیای چمک هەموویان دابەزێنین بۆ ئەوەی بتوانرێت خزمەتێک بەم پرۆسەیە بکرێت چونکە ئەمە پەیوەندی هەیە بە ژیانی هەموومانەوە شتێکی هەروا ئاسان نییە و تەسەوریش ناکەم هەر هەروا ئاسان تێپەڕێ و کاریگەری و کاردانەوەی گەورەی بەدوایە ڕەنگە بگاتە ڕادەی ئەوەی کە سەر لەبەری ڕێنمایەکە ڕەفز بکرێ چونکە ئێستا ئاگادارم هەندێ ڕێکخراو بەنیازن هەڵمەت و ئیمزا کۆکردنەوە بۆ بکەن بۆ ئەوەی بیوەستێنن بۆ ئەوەی نەکرێ ئومێدەوارین ئەم ئێمە و با بڵێن حکوومەت و دەسەڵات و ئەوانە هەردوو لامان و خەڵکیش بە گشتی ئامانجێکمان هەیە کە میدیا بە باشی بەکار بهێنرێ هەم بەرهەمهێنەر و هەم بەکارهێنەر بەڵام میکانیزمی ئەوەی کە باش بەکار بهێنرێ بەڕاستی بەو شێوەیە نابێ کە لەم ڕێنمایە هاتووە هیوادارین سوود لە سەرنجی کەسانی ئەوەی پیشەوەرن لە مەجالەکەی و ئەوانەی شارەزان و ئەوانەی تەکنیکین بگاتەوە بە وەزارەت و بە ئەنجوومەنی وەزیران و بە جیهەتی مەعنی بۆ ئەوەی بە زوویی بتوانن هەمواری بکەنەوە. دەستتان خۆش بێت، بە دڵنیاییەوە یاسا و ڕێنمایەکان شایەنی هەموارکردنەوەشن بۆ ئومێدی کە هەمواریش بکرێتەوە. زۆر سوپاس بۆ کاک دکتۆر شوان ئادەم ئەیڤە سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردی کە لە بەرنامەی ڕاڤە ئامادە بوویت. زۆر سوپاس ئەزیزان. بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ڕاڤە. تا ڕاڤەکردنێکی تر بە خواتان ئەسپێرین و خواتان لەگەڵ بێت.